بەشێک لە بابەتێک تایبەت بە هۆکاری شەڕ و مەلمەلانیەکان لە ناوچەکەدا بە بۆنەی کێشەکانی نێوان ئێران و ئیسرائیل. ئەم بابەتە لە سایتی شارپرێس وەرگیراوە. جەنگی دڕەندەکان بەرەو کوێ دەچێت؟ سیاسەت و جەنگی دەوڵەتە سەرمایەدارەکان پڕا لە فرۆفێڵ و فریودان، بۆیە ئەگەر جەنگەکانیان لە بەشێکیدا وەک شانۆگەریش بێتە بەرچاو، شانۆگەریەکی خوێناویە. فریودان و جەنگ و داڕمانی کۆمەڵگا ڕێگای چینی بورژوازیە بۆ چارەسەری کێشەکان. شۆڕش و بنیاتنانی کۆمەڵگەی عەدالەت و ئازادی و یەکسانی سۆسیالیستی ڕێگای چینی کرێکارانە بۆ چارەسەری قەیرانەکان. دوای هێرشەکەی شەوی چواردەی ئابریلی ئێران بۆ سەر ئیسرائیل، ئەگەری جەنگێکی بەرفراوان لە ناوچەکەدا زیادی کردووە، بەتایبەتی ئەگەر ئیسرائیل تۆڵە لە ئێران کاتەوە، بەتایبەتی دوای هەڕەشەی ئەگەری لێدان لە وێستگە ئەتۆمیەکان لە ئێران و ئیسرائیل. ئیدی دڕەندەی ئەم دەوڵەتانە و کارەساتێکە دووچاری ناوچەکەی دەکەن بۆ دۆست و دوژمن ڕوون و ئاشکرایە. هەموو جەنگێک درێژبوونەوەی سیاسەتەکانە بە شێوازێکی دیکە. ئامانجە سیاسیەکان وەک مافی سەربەخۆیی و دەستکەوت و هەژمون ڕێگا و پردێکن بۆ جێبەجێکردنی بەرنامە و پرۆژەکان و پلانەکان. ئەگەر ململانەی نێوان لایەنەکان بە ڕێگای سیاسی نەگەیشتە ئامانجی خۆی، ئیدی جەنگ ڕێگایەکە بۆ گەیشتن بەو پلان و پرۆژانە. لەسەر خاکی فەلەستین زیاد لە 70 ساڵە ململانە هەیە و بێگومان قودس و ئەقسا بۆ هەر سێ ئاینەکە پیرۆزە. بۆیە ململانەی سیاسی لەسەر ماف و دەسەڵات لەو پانتاییەدا ساڵانێکە ویستراوە بە جەنگ یەکلای بکرێتەوە. لەمڕۆکەدا خاک و جێگای پیرۆزی ئاینی بەنیسبەت یەهودیە تۆندڕەوەکان و گەڕانەوەی قودس و ئەقسا و پرۆژەی ئیمارەتی ئیسلامی بزوتنەوەی حەماس تەنها دیوی دەرەوەی ململانێکەیە، یانی تێکوڵەکەیەتی. چونکە ساڵانێکە پرۆژەی ئابووری و سیاسی لایەنەکانی ئیقلیمی و نێودەوڵەتی خۆیان خزاندنەوەتە نێو جەنگ لەسەر فەلەستین، بۆیە ئەگەر جەنگەکە تەنها لە دیوی سیاسی و ئایدۆلۆژی لۆکاڵی ئیسلامیەکان و یەهودیەکان تەماشا بکەین، کە بەڵگەنەویستە شرۆڤەیەکی پێویست و گرنگە، بەڵام ڕوانگەیەکی نوقسانمان لەسەر کێشەکە دەبێت. چونکە لە دنیای سەرمایەداری ئەمڕۆدا لۆکاڵی و جیهانی ئابووری و سیاسەت و فکری بەندوبەستراوە بە یەکەوە. بۆیە گرنگە لە شرۆڤەمان بۆ ململانیەکان دیوە شاراوەکەی، یانی کاکڵەکەی، واتە ئامانجی ئابووری و پرۆژەکانی بلۆکەکان بخەینە بەر ڕۆشنایی. لە جەنگی ئەم دواییەی نێوان ئیسرائیل و غەزەدا جگە لە هۆکارە مێژوویەکانی زوڵم و داواکاریە سیاسیەکانی دژبە فەلەستینیەکان، جەنگی پرۆژە ئابووری و سیاسیەکانی بلۆکەکان خۆی حەشار داوە. ئاژانسی ڕۆیتەرس لە راپۆرتێکدا ڕایگەیاندووە ڕەنگە شەڕی نێوان ئیسرائیل و غەزە پرۆژەی واشنتۆن بۆ بەکارهێنانی بەندەری حەیفای ئیسرائیل بۆ بەستنەوەی هیندستان لە ڕێگەی سعودیەوە بە ئەوروپا تێکدات. ئەمە یانی جێبەجێکردنی پرۆژەکەی واشنتۆن بۆ گەمارۆدانی نفوذی چین و لەمپردانان لە بەردەم پرۆژەی ڕێگای ئاوریشم بە بنبەست دەگات. پرۆژەی ئاینی ئیبراهیمی، پرۆسەی ئاساییکردنەوەیە لە نێوان دەوڵەتی ئیسرائیل و دەوڵەتانی عەرەبی بە تەواوەتی ئێران و هاوپەیمانەکانی لاواز دەکات، وە کارتی قودس، ئەقسا و مافی خەڵکی فەلەستینیان لەژێر چنگ دەردەهێنێت. جەنگی ئەم پرۆژە جیاوازانە بڕێکی گرنگ لە هۆکارەکانی ئابووری و سیاسی جەنگی ئەم دواییەی نێوان ئیسرائیل و غەزەمان بۆ ڕوون دەکاتەوە، چونکە ئەم جەنگە ئەو ئامانجە ئابووری و سیاسیانە دەبڕێنێتەوە. پرۆژەی پشتێن و ڕێگای ئاوریشمی نوێ، یان پرۆژەی ڕێگای هیند و پرۆژەی ئاینی ئیبراهیمی، یان پرۆژەی ئیمارەتەکانی ئیسلامی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ڕۆڵی ئایدۆلۆژیا لێرەدا ئیسلامی، یەهودی و ناسیۆنالیستی تەنها بۆ کۆکردنەوەی هێزی خەڵکی فری و خواردووە، تاوەکو لایەنەکان بەکاریان بێنن بۆ جێبەجێکردنی پرۆژەکانیان. ئەمریکا کەشتی و فرۆکە هەڵگری بۆ کەناری دەریاکانی ئیسرائیل ڕەوانە کردووە، چونکە ئەگەر ئیسرائیل زەربە بخوات، ئەوە تەواوی پرۆژەکانی بە بنبەست دەدات.
سرکردکانی تاقمی حوت و ولاتکانی سرمایداری ڕێککەوتن لەسەر ئەوەی بەتایبەتی داوا بکەن ئیسرائیل هەنگاو ننێت لە وەڵامی هێرشی ئێراندا کە دەبێتە هۆی پەرەسەندنی ململانێکان. بەپێی ئەوەی ئەکسیۆس بڵاوی کردەوە بە پشتبەستن بە سەرچاوەیەک کە لە کاتی گفتوگۆکاندا ئامادە بووە، هەموو سەرکردەکان نیگەران بوون لە ئەگەری کاردانەوەی ئیسرائیل و پەرەسەندنی ململانێکان. سەرچاوەکە لە زاری ئەو سەرچاوەیەوە نووسیویەتی بڕیاردرا کە هەموو وڵاتانی ناو گروپی حەوت و بەتایبەتی داوا لە ئیسرائیل بکەن کە هەنگاوێک ننێت کە ململانەکان پەرە پێدات. بەرژەوەندی لە جەنگ و بەرژەوەندی هێورکردنەوە. حەماس و ڕاستڕەوی توندڕەوی زایۆنی بە سەرکردایەتی نەتەنیاهۆ و ڕۆسیای پوتین بەرژەوەندیان لە بەرفراوانبوونی جەنگدا هەیە لە ناوچەکەدا، بەڵام ئێران و ئەمریکا و زۆربەی وڵاتانی غەرب و ناوچەکە بەرژەوەندیان لە هێوربوونەوە و کۆنتڕۆڵی باری گرژی نێوان ئێران و ئیسرائیلدا هەیە و نایانەوێ جەنگی غەزە ببێتە جەنگی ناوچەیی.